سەرڕای ناڕەزایەتی چین و توێژەکان، هێشتا کارکردن لە شاخی گۆیژە و پڕۆژەیەک لەسەر ئاوی سەرچنار بەردەوامی هەیە. ئەندامانی کەمپینی پارێزگاری لە موڵک و ژینگەی سلێمانی جارێکی دیکە سەردانی داواکاری گشتی سلێمانیان کردووە و داوایان کرد رێکارەکان بەرامبەر کۆمپانیاکانی جێبەجێکار رێڕەوی یاسایی وەربگرێت و کارەکانیان رابگیرێت، چونکە پێیان وایە زیانی گەورە بە ژینگە و داهاتووی ئاوی سلێمانی دەگات. هەنێ پڕۆژە بەڵێ بە حوکمی تەدەخولی داواکاری گشتی وەستاوە، بەڵام وەستانەکەی کاتی بووە، وەستانەکەی کاتی بووە بۆ ئەوەی کە ڕێنمایی و تەعلیماتی تری بۆ دەرچێ کە ڕێڕەوی ئیشەکەیان بگۆڕن، هەنێکیان گۆڕیویانە هەنێکیان دەست پێکەنەوانێ، ئێمە بۆ خۆمان قەناعەتمان وایە هەموو ئەوانەی کراوە لە بناری گۆیژە هەتاوەکو ڕێگەی مێرگەپان هەر هەمووی تەجاوزاتە لەسەر سەوزایی و زەوی پارێزاو کە پێڵێن مەناتیقی مەحمیە بەپێی ماستەر پلان هەروەها ئەوانەی سەرچناریش ئێمە قەناعەتمان وایە سەرچنار شێوازە کۆنەکەی بمێنێتەوانێ و بکرێ بە شوێنێکی گەشتیاری زۆر بەسوودترە لەوەی کە بکرێ بە شوێنێکی گەشتیاری و بازرگانی و نیشتەجێبوون لە ئەنجاما کە بە نیشتەجێبوون نەشکێتەوانێ و کۆمەڵی خەڵکی دەوڵەمەند ئەو خانووە ناکرێ و کەسی کەس خەڵکی مامناوەندی و هەژاری ئەم شارە ناتوانێت خانووێ بکڕێت لە سەرچنار یاوەخود لە بەرزایەکانی سلێمانی یاوەخود لە شاری ئاراموانە. شارەزایەکی یاسایی و ئەندامی کەمپینەکە دەڵێ، ئەم پڕۆژانەی بەناوی وەبەرهێنانەوە دەکرێن، جگە لەوەی هیچی بۆ چینی هەژار و مامناوەند نییە، زیانیشیان هەیە، بە نمونە ئەم پڕۆژەی لەسەر ئاوی سەرچنار دروست دەکرێت، گەورەترین زیان بە سامانی ئاو دەگەیەنێت لە داهاتوودا. جا خۆ پڕۆژەکان خۆی دیارە لە بەرژەوەندی کێیە بەڕاستی کامی کامە پڕۆژە لەم پڕۆژانەی کە دروست کراوە لەم چەند ساڵە ئەخیرا لە بەرژەوەندی هاوڵاتیانی چوزانم کەم دەرامەت و فەرمانبەرانی کە موچە خوراوە دروست کراوە هەر بەڕاستی ئەمە جێی پرسیارە یعنی ئەمانە بۆ کێ دروست ئەکرێ ئەم هەموو یەکەی نیشتەجێبوونە لە شاری سلێمانیە سەر و 50 هزار وحدەی سەکەنی زیاتر ئەوەی کە من لە خەیاڵم بێ باسەکرێت کە ئێستا لە سلێمانیە حاضرە ئەتوانێت خەڵک بچێتە ناوی بەڵام کامە کامەیان هەمووی پڕبووەتەوە و خەڵک بە ئاسانی دەستی کەوتووە هەمووی بە پارەی خەیاڵی دروست کراوە و ئەم سەر ڕای ئەمانەش ئێمە گرفتەکەمان لەگەڵ مۆزوعی ژینگەیەکایە بەڕاستی یعنی تۆ لەبەر بەرژەوەندی کۆمپانیایەکی حیزبی یا کۆمپانیایەکی دەسەڵاتدار یا خاوەن دەسەڵات بیت ئەم هەموو شتە مەترسیە دروستکەی لەسەر ژینگەی سلێمانی بەڕاستی مافی تۆ نییە مافی ئەو لایەنە نییە مافی ئەو کۆمپانیا و مافی حکومەتیش نییە دەست بەرێ بۆ ئەم بابەتانە بۆ ئێمە تەکی لەمە ئەکەین و ئەمە کارێکی مەترسیدارە. چەندین جار کەسایەتی و ڕۆشنبیرانی سلێمانی هەوڵیاندا پڕۆژەی دروستکردنی خانووبەرە لەسەر شاخی گۆیژە و ئاوی سەرچنار بوەستێنن، بەڵام گوێیان بۆ نەگیرا و ئێستا هەردوو کۆمپانیاکە کاردەکەن و شارەزایان دەڵێن یاسای وەبەرهێنان بەرپرسە لەم کارەساتەی بە ناوی وەبەرهێنانەوە ڕوودەدات. ڕامیار عوسمان کەناڵی پەیام، سلێمانی.